لە شاردا سیاسەت هێڵی زەردی ناوەڕاستی جادەکانە. کاولی تۆ لەو بەرەوە من لەم بەرەوە کە هەردووکمان دەبێت دادورەین بەدەم هەودای هێڵێکەوە کە ئێمە تەنانەت زیپکە بەردی سەر کۆنە ئاسفاڵتەکەیشی نین. لە شاردا شاعیر دەخزێتە قاوەخانەوە و تۆش دەبیتە پرتەقاڵی سەرمێزی دانوستانەکان لە نهۆمی بێ پەنجەرەی قەڵاغێکدا کە ئەسپی باڵدار ناتگاتێ. سیاسەت لە شاردا گوشینە، مژینە، هی خوێنی گوڵە شلێرە کە ڕۆژانێک گڵۆکی سەر کراسەکەت بوو. کراسەکەت کە نەخشی نیشتمانم بوو، کە ئاڵای هەڵکراوم بوو، کە دڵە خورپەی گشت ساتی ڕەوین و ڕەوینەوەم بوو. تۆ لە ئاسمان باڵندە بووی. لە پێدەشتەکان مامز بووی، لە ڕووبارەکاندا ماسی و لە زەینمدا پاڵەوانی هەمیشەی مەشخەڵەکان بووی. لە خەونمدا، لە خەونمدا زنجیرێکی هەڵپساو بوویت و لە شاردا کەو. کە لە شاردا سیاسەت هێڵی زەردی ناوەڕاستی جادەکانە.